كمان وەکو کارمەندێک لە ڕێکخراوی ناوپارێزی کوردستانم کە ناوم ڕاژان سامەڵ ئەحمەد ساڵحە وەک هاوکاریەک هاتوین چەند کۆمەکێک چەند وڵاتیە کۆمێکی کۆکەینەوانێ و بەشداری هەموو ستاف و چەند ڕێکخراوێکی تر و وەکو پێداویستەکانیش وەکو شیر و دایبی و جلوبەرگی مناڵان و ئافرەتان و بەتانی و دۆشک و ئەم شتانەوە زۆپا و چەنا پێداویستی تریش لە خزمەتی ئەوانای وەڵا ئەوەی ڕاستی بێ لە هەموو بابەتەکان بڕێکی زۆر هاتوون کە هەموو شتەکان دەتوانن ئیسفادەی زۆری لێ بکەن لە پێداویستی خواردن و ناوماڵ و زۆر شتی تر جلوبەرگ و ئافرەتان و مناڵان و وەڵا ئەوەی ڕاستی بێ هەست دەکەین کە هەموو حەزەکەین کوردان هەمووی پاڵپشتی یەک بن بۆم کۆمەکە کە هەموو هاوکاری یەکتری بکەن هەموو کۆمەکان هاوکاریەک لە ڕاستیە ئەمڕۆ داتاکان جارە دەرنەهێنراون هێشتا لە کۆکردنەوەی پێداویستیەکانین بەڵام خۆشحاڵانە پێداویستێکی ئەجگار زۆر ئەهێنرێت و ئێمە لیژنەیەکین دانراوین بۆ ئەوەی کە ئەو هاوکاریانە بنووسین کە ئەگەێنرێتە باکوور و ڕۆژئاوا بەڵێ بە ڕێژەیەکی زۆر خۆشحاڵانە خواردن ئەگەێنرێت چ لە برنج ڕۆن و دۆشاو و پێداویستی خانمان دایبی منداڵان و هەروەها زۆپا و گەرمکەرەوەکان بە شێوەیەکی گشتی بەتانی ڕێژێکی زۆر بەتانی ئەهێنرێت کە ئەوە شتێکی زۆر پێویستە لە ڕاستیە ئێمە کە دوێنێ ئەو ڕێژە زۆرە لە خەڵکمان بینی زۆر دڵمان خۆش بوو بەڕاستی هەریەکێ لەو کەسانی کە هاتن بۆ ئێرە بە شتێکی بچووکیش بێ بەشدار بوو بێتن گیانی مرۆڤایەتیان تیا بووە ئەوان هاوکاریەکیان پێشکەش کردووە بە خۆشحاڵیە ئەو ڕێژە زۆری کە دوێنێ بینیمان و هەموو لە ڕاگەاندنەکان نەپشاندرا ڕێژەیەکی زۆر لە هاوکاری هێنرا بۆ ئێمە چ لە ڕووی پارەوە چ لە ڕووی پێداویستیەوە زۆر دڵمان خۆش بوو کە بەو جۆرە ئەو مرۆڤایەتیە جوانەمان بینین لە ناو خەڵکی شاری سلێمانی و باشوور بەگشتی زۆر خۆشحاڵ بوون کە هەموو کەسێ ئەو گیانی هاوکاریی تیا بوو مرۆڤ دۆستی تیا بوو و بەرەوهانای ئەو کەسانەوە ئەچن کە لە ئێستا پێویستیان بەوەیە کە پێداویستیان بۆ بنێ و لە بارودۆخێکی سەختان یەکێ لەو شتانی کە دڵخۆشکەر بوو ئەوە بوو کە دوێنێ و ئەم ڕۆژ بەجددی ئەوەمان بینیتیە ئیشەڵا ڕۆژەکانی تریش بە هەمان شێوە ئەبێت یەکگرتنی هەر چوار پارچەی کوردستان و یەکگرتووی هەر چوار پارچەی کوردستان ڕنگدانەوەیەکی زۆری هەبوو زۆر دەرکەوت بەم لەڕێی ئەم هاوکاری لەڕێی ئەم کەمپینەوەکە ڕێکخراوە بۆ زیان لێکەوتوانی بۆ مەلەرزەکانی ڕۆژئاوا و باکوور تا ڕادێکی زۆر گرنگە بێ وجدانمان هەبێ ئەبێ بجوڵین بەرانبەر کوردایەتی هەر هیچ نەبێ کوردن ئەوانش کە کوردنین هەرە بێ هاوکاریان بکەین تێگەی واجبە هاوکاریان بکەین هین هاو زمانی خۆ هاونەتەوەی خۆ هەر واجبە لە سەرمان نەک خێر بێت واجبە لە سەرمان هاوکاری نەتەوەکانی کەکەین هەموو پارچەکان ئەوانی کەش هەر ئاسایی ئەتوانین دەستخۆشیان لێەکەین هەر کەس ئەتوانێت بە پێی توانای خۆی هاوکاریان کە شتێکی باشەکە دەستخۆشی لە خەڵکەکەی نەتوانن بێن شەو من هاتم و گەڕامەوە دیسان هاتمەوە ئەتوانێت خەڵکیش بێ هاوکاری کا بە پێی پێویستی خۆیان